دوای ئەوی کێشەی دابەشکردنی موچە لە پارێزگەکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارە سەربەخۆکانی راپەڕین و گەرمیان دروست بوو، هەرزوو سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ هەریەک لە پارێزگاری سلێمانی و پارێزگاری هەڵەبجە و سەرپەرشتیاری ئیداری گەرمیان و راپەڕین کۆبوویەوە و کێشەی کەمی موچەی چارەسەر کرد. پاشان سەرۆکی حکومەت وەزیری دارایی ڕاستپارد بە دروستکردنی لیژنەیەکی تایبەت بۆ کێشەی داهات و خەرجیەکانی پارێزگایی سلێمانی و هەڵەبجە و ئیدارەی سەربەخۆی گەرمیان و راپەڕین. دروستکردنی ئەم لیژنەیەش ئومێدێکی زۆری بە هاوڵاتیان دا و داوا دەکرێت هاوکاری لیژنەکە بگرێت تاوەکو کێشەکان چارەسەر بکرێن. حەقە هەماهەنگیەکی زۆر باش و هاوکارێکی زۆر باش لەگەڵ ئەو لیژنەی بکرێت کە حکوومەتی هەرێمی کوردستان دیاری کردووە بۆ لێکۆڵێنەوە لە داهات و خەرجی ئەم سنوورە، بەخاتری ئەوەی ئەگەر هاوکاری ئەم لیژنە بکرێن خەڵکی ئەم زۆنە لێی مەعلوم ئەبێ کە داهات چەنە و خەرجی چەنە و ئەو داهاتانش بگەڕێتەوە بۆ خەزێنەی حکوومەتی هەرێم تاوەکو بۆ جارێکی زیاتر خەڵکی ئەم سنوورە موشەکانیان بەو شەوەی دێنەیە کە لە بانکانی ڕابردوو ئێمە بینیمان. ئەم لیژنە گرنگە تەواوی داتا و داهاتە سنووریەکانی ئەم زۆنگە بخاتە بەردەم وەزارەتی دارایی و لە کۆتایی مانگەکاندا داهات و خەرجیەکان بگەڕێتەوە خەزێنە و ڕوون بێت داهاتی ئەم سنوورە چەنە، خەرجی چەنە مانگانە بۆ ئەوەی چیتر موچەی فەرمانبەرانی ئەم سنوورە دوانەکەوێت. دروستکردنی لیژنەیەک بۆ بەدواداچوون و دیاریکردنی کێشەکان لە خەرجی و داهات پێویستی بە هاوکاری بەرپرسانی ناوچەکە هەیە. جێگری پارێزگاری هەڵەبجەش دەڵێت ئێمە ئەو دام و دەزگایانەمان ئاگادار کردوێتەوە کە پێویستە راپۆرت بە لیژنەکە بدەن. گرنگە بۆ ئەوەی بزانرێت سنووری پارێزگای هەڵەبجە داهاتەکانی چەندە و خەرجیاتی چەندە، بەڵام ئەوەی کە دەستنیشانکراوە لەوانە زۆرێک لەو بەڕێوەبەرایەتی و فەرمانگانە بوونی نیە لە پارێزگای هەڵەبجە. بە نمونە بەڕێوەبەرایەتی گومرک نییە، پێویستە کات کە داهاتەکانی ئەم بەڕێوەبەرایەتیانە لە پارێزگای سلێمانی وەربگیرێ یا لە بەڕێوەبەرایەتی گومرکی پارێزگای سلێمانی وەرگیرێ و بە هەمان شێوە لە بابەتی باجی دەرامەت ئەویش پێویستە لە پارێزگای سلێمانی وەرگیرێ و بەشێکی کەی بەڕێوەبەرایەتیەکانیش بە هەمان شێوە سەر بە گەنجینەی سلێمانین، ئەوانیش هەر لە گەنجینەی سلێمانی وەرەگیرێ. بەڵام ئەو بەڕێوەبەرایەتیانەی کە دەستنیشان کراوە هەندێک لەوانە وەکو کارەبا وەکو ئاو، ئەمانە ڕاستپێراون کە شارەوانی بە هەمان شێوە کە داهاتەکانیان لەگەڵ خەرجەکانیان بە شێوەی دۆکۆمنت ئامادە بکەن بۆ کاتی گەیشتنی ئەو لیژنەیە. دوای ئەوەی پارە لە بانکەکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەی سەربەخۆی گەرمیان و راپەڕین دیارنەما و کێشەی دابەشکردنی موچە لەم سنوورە سەری هەڵدا، سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کۆبوونەوەیەکی لەگەڵ بەرپرسانی سنوورەکە کرد و کێشەی موچەی چارەسەر کرد. دوابەدوای چارەسەرکردنی کێشەی موچە، سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و وەزیری دارایی ڕاستپار تاوەکو لیژنەیەک بۆ لێکۆڵینەوە لە داهات و خەرجیەکانی سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە پێک بهێنێ بۆ ئەوەی بزانرێت بڕی داهات و خەرجی ئەو پارێزگایانە چەندە و پارەکە چی لێدێت. بەم هەنگاوەش هەم حکومەت بەرچاوی ڕوون دەبێت بۆ چارەسەرکردنی کێشەکە و هەم هاوڵاتیانیش دەزانن کێشەکە لەکوێدایە. ئەڤینا تا کوردستان 24 هەڵەبجە.